لە یەکێک لە یاریەکانی هەفتەی حوتەمی خولی نایابی کوردستان یانەی سۆران لە نێو یاریگا و هەندرانی خۆی ڕوبەڕووی هەڵۆ بووە و یاریەکە لە بەرژەوەندی سۆران کۆتایی پێات و 3 خاڵی گرنگی بەدەستێنا. لە گەڕی حوتەمی خولی نایابی تۆپی پێی کوردستان لە کەش و هەوایەکی ساردا یانەی سۆران بە ئامادەبوونی هاندەرێکی زۆر میوانداری یانەی هەڵۆی هاوسنووری کرد. سەرەتای یاریەکە بە گەرموگوڕی دەستی پێکرد و هاوکار سعدی لە خولەکی 17 گۆڵی یەکەمی بۆ یانەی سۆران تۆمار کرد و گێمی یەکەم بەو ئەنجامە بە کۆتا هات. گێمی دووەمی یاریەکە دەستی پێکردەوە یانەی هەڵۆ هەوڵی گۆڕینی ئەنجامی دەدا، بەڵام یاریەکە بە گۆڵێک لە بەرژەوەندی سۆران بەرامبەر هەڵۆ کۆتایی هات. کەسیش باوەڕ ناکە لە هەر دەرگایەک دەدەی دەرێ ئێوە لە دەڤەرێکن بەڕاستی ینی هەموو سەرۆکی یانەی هەڵۆش هۆکاری شکستەکەیان دەگەڕێنێتەوە بۆ خراپی بارودۆخی دارایی و پشت گوێخستنیان لەلایەن بەرپرسانی سنووری قەزای مێرگەسۆر. ئەمڕۆ لەگە یانەی هەڵۆ هاوسنووری خۆمان یاریەکی قڕز بوو چونکە بە عکمیەوەی یانەی هەڵۆ هاوشارمانە و کۆتا یاری بوو لە جەولەی یەکەمی خولی نایابی کوردستان بۆ ئێمە یاریەکی قڕز بوو بۆ ئەوانیش یاریەکی قڕز بوو، بەڵام ئەلحەمدولیلا ئێمە توانیمان گۆڵێک تۆمار بکەین و پارێزگاری لەم گۆڵە بکەین و 3 خاڵی گرنگی یاریەکە بەدەست بێنین. دام لە کاربەدەستانی دەڤەری بارزان کرد هەم حکومی هەم حزبی پاڵپشتێ و یانە بکەن بەڕاستی نایاب ئیمکانیاتی دەوێت دارایەکی باشی دەوێتن مەلعەبەکی باشی دەوێتن ینی هانم لە بە هەموو کەسێک بردیە بەڕاستی کەس بەهانە ئەو یانەیەوە نایەتن ئێمەش هەتا ئێروکانە بوونەوە وامان لایەتی هەم ئستیقالە بدەن هەر قفلێک لە یاریگاکەی خۆمان بدەن بەڕاستی یانەی پلەی نایە بەڕاستی ئەوەی دەوێت یاریزانی باشی دەوێت ئیمکانیاتی دەوێتن دەوریەکە دوور و درێژە بەس کەس بەهانەوەمان نێتن پێش ئێساش لەگە جەنابی قایمەقام قسەم کردو پێم گوتی بەڕاستی ئەگاوابی لەوانەیە لە مەرحەلەی دووەم پاشەکشە بکەین کەسیش باوەڕ ناکە لە هەر دەرگایەک دەدەی دەرێ ئێوە لە دەڤەرێکن بەڕاستی ینی هەموو هەبوونن ڕاستیش دەکەم بەڕاستی لەوانەیە ئێستا قسە بۆ من زۆر ناخۆش بێ و قسەی دەکەم بەس بەڕاستی لە ینی گەشتە سەر ئێسقان بەڕاستی. یانەی سۆران لە کۆمەڵی یەکەم لە پلەی پێنجەم دێت و خاوەنی 6 خاڵە و یانەی هەڵۆش لە پلەی شەشەمە خاوەنی 3 خاڵە. لە گەڕی هەشتەم سۆران میوانداری شێروانە دەکات و هەڵۆش لە چاوەڕوانی دەبێت. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای سۆران.